بەخێر بێیت. زۆر سپاس کاک محەمەد. سپاس. سەرەتا دەستخۆشیتان لێ دەکەم. هیوادارم هەنگاوێک بێت بۆ بە دیجیتاڵکردنی تەواوی دامودەزگاکانی تری حکوومەت هەرێمی کوردستان کە پێشتر دەستیان پێکردووە. لە سیستەمە نوێیەکە پێم خۆشە لەگەڵم بی و ئەگەر ڕوونکردنەوەت هەبێتن بۆ بینەرانمان ڕوونی بکەیتەوە. کێمکردنەوە خەرجیان بڕژا 80%. ئەم خەرجیانە کە کەم کرانەوە یانی کە پێشتر ئاماژەش پێکرا لە ملیۆنێک و 500 هەزارەوە بۆ 50 هەزار کەم بووینەتەوە، لە چ شوێنێک لە چ ڕووێکەوە ئەم خەرجیانە کەم بووینەوە بۆچی؟ بەڵێ زۆر سپاس بۆ ئەم دەرفەتە کاک محەممەد. من پێم خۆشە پێش ئەوەی وەڵامی پرسیارەکەی بەڕێزتان بدەمەوە بە شێوەیەکی گشتی ئامانجی ئەم سیستمە دیجیتاڵیە ڕوون بکەمەوە، پاشتر پاشان وەڵامی پرسیارەکەی بەڕێزتان بدەمەوە. ئێمە زیاتر دەهاتینە سەر ئامانجەکە لەولا، بەڵام زۆر باشە کاک لە ئامانجەکە دەست پێ بکە. تەواو زۆر سپاس کاک دەست پێ بکە. بەڵێ دەستان خۆش بێت. بەڵێ من پێم خۆشە باس لەوە بکەم کە ئەمڕۆ دڵخۆشین بە ڕاگەیاندنێکی تر لە سیستمە دیجیتاڵیەکانی حکوومەتی هەرێمی کوردستان کە بەشێکە لە کارنامەی کابینەی نۆیەم کە لەژێر با بڵێین چاودێری و سەرپەرشتی ڕێزدار سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان بەڕێز کاک مەسرور بارزانی، لە دیدگای بەڕێزیان ئێمە کار لەسەر ئاسانکردن و چۆن بڵێ بە دیجیتاڵکردنی خزمەتگوزارییەکانی حکوومەت دەکەین بۆ ئەوەی بە شێوەیەکی ئاسانتر بەردەست بکرێت بۆ خزمەتخواز، لە هەمان کاتدا زیادکردنی شەفافیەت، لە هەمووشی گرنگتر پێشخستنی ئابووری هەرێمی کوردستانە. زۆر باشە. 80%کە. بەڵێ، بێینە سەر وەڵامی پرسیارەکەی بەڕێزتان. لە ئێستادا ئێمە بەپێی سیستمی تازە کە ئەمڕۆ ڕاگەیاندراوە، خاوەن کار یاخود ئەو کەسانەی کە خاوەن بیرۆکەی خۆیانن دەتوانن تۆماری کۆمپانیاکانیان بە شێوەیەک بەرچاو کە لە ڕووی با بڵێین تێچووی تۆمارکردنەکە کەم بۆتەوە بۆ بە ڕێژەی 80%. ئەمە لە چ ڕووێکەوە وای لێ هاتووە؟ وەکو باسم کرد یەکێک لە کار لە پێشینەکانی ئێمە زیادکردنی شەفافیەت و ئاسانکردنی خستنە بەردەستی خزمەتگوزاریەکانە بۆ هاوڵاتیان. ئێمە بە سەیرکردنی پرۆسەکەی پێشووتر کە چۆن تۆماری کۆمپانیا دەستی پێدەکرد لە دەستپێکردنی تۆمارکردنی ناوێکی بازرگانیەوە، دواتر هەنگاوەکانی دواتر تا دەگاتە تۆمارکردنی کۆمپانیا کە ئەمانە لە فەرمانگە و با بڵێین دامەزراوەی جیاوازی حکوومەت ئەنجام دەدرا. ئێمە هەستاین بە کورتکردنەوەی ئەم ڕێڕەوە کە لە هەمان کاتدا بۆ ئێمە هاوکار بوو کە بتوانین بە شێوەی سیستمێکی دیجیتاڵی بە شێوەی سیستمێکی ئۆنلاین ئەم تێچووە کەم بکەینەوە بە بڕی ڕێژەی 80%. لە ئێستادا تۆمارکردنی ناوی بازرگانی لە سەرەتاوە تاوەکو تۆمارکردنی کۆمپانیایەک تێچووەکەی بە 80% کەمترە بەراورد لەگەڵ پرۆسەی پێشووتر. زۆر باشە ئەگەر خۆی 50,000 بە بەراورد لەگەڵ ملیۆنی بێت پێم وایە زۆر زۆر لە 80%ش یانی بڵێن زیاترە. ئێمە با سەرنج بخەینە سەر ئەوانەش. تاوان ناوی کۆمپانیاکە ناوی کۆمپانیایە دەما 24 دەمژمێرندا دێتە تۆمارکردن بەرین هاوکم ئەوەش بکرد و زیاتری هەیڤەکێ پێچیتن. بژین سەردانکردنا وێ بجارێکی دێ سەردانا وێ فەرمانگەیە کەتن ئەو ژی بۆ وەرگرتنا بۆ دانا پارەی و وەرگرتنەیە. من دەمێت لەسەر ئەو ڕاستم پلانتان هەیە و پێدانی پارەکەش ببێتە دیجیتاڵی یان ئەلکترۆنی ئەو کەسێک کە credit card ی هەیە یان ئەوەیەکی نەک بچێتە ئەوی پارەکەی بداتن این لە قۆناغی داهاتوو؟ بەڵێ بە تەئکید ئەمە پرسیارێکە زۆر بەڕاستی پرسیارێکی زۆر جوانە، چونکە ئێمە لە ئێستا هەر وەکو ئەوەی کە ڕەنگە بەڕێزتان ئاگادار بن یەکێک لە کارە سەرەکیەکانی کار لە پێشینەکانی حکوومەتی هەرێمی کوردستان با بڵێین کاراکردنی پارەدانە بە شێوەی دیجیتاڵی. ئێمە ئەم سیستمانەی کە ئێستا دروستی دەکەین هەر سیستمێکی دیجیتاڵی لە هەمان کاتدا ئەو بناغەیەمان یاخود بڵێ ئامادە کردووە کە لە داهاتوودا ئێمە step ی داهاتوومان ئەوە بێت کە ئەم سەردانەش پێویست نەکات لە ڕێگەی دوو با بڵێین تەکنەلۆژیای سەرەکی کە بریتیە لە پارەدان بە شێوەی ئەلیکترۆنی، لە هەمان کاتدا واژۆی ئەلیکترۆنیشمان هەیە کە لە داهاتووا وا دەکات کە هاوڵاتیان تەنانەت پێویست بەو سەردانەش نەکات، سەرتاپای پرۆسەکە بە شێوەیەکی ئۆنلاین ئەنجام بدرێت. هەر بە delivery بچێتە پێش دەرکەی و تەواو. ئەمە با بڵێین پلانی ئێمەیە بۆ step ەکانی داهاتوو. زۆر باشە. ڕێنمایەن ڕێنمایی بەردەستن یعنی شێوازێ وێ شێوازێکی یە ڕوونە ئۆنلاین دوفچۆنا کاروبارن خود کەتن مامەڵەیان خوب زانیت مامەڵەوەی گەشتەکی و چ قۆناغە داوی هات داوی نەهات ئەو بشکلی تۆمارکردنا ناوێ بازرگانی و کۆمپانی ئەو ژی ناڤا بژین پۆرتاڵە وێدا دێ search ەوی ناوی کەتە تاوان بەری نها شێوازی پێم وایە پێشتر دەبوو ناوەکەیان کە تۆ کە ناوەکەیان تۆمار دەکرد دەبوو بیدەنە ژووری بازرگانی لەوێ دواتر سەیریان کرد بە ناوەکە تۆمار کراوە یان نە ئینجا گەڕابووە ئێستا هەر لەوێ یەکسەر دەرەکەوێت ناوەکەت هەیە یان نییە وانیە؟ بەڵێ ئێمە ئەم پرۆسەیەمان ڕێک خستووە و یەکیشمان خستووە. هەستاوین بەوەی کە بۆ ئەوەی ئاسانکاری بکەین بۆ هاوڵاتیان و گەنجانی خاوەنکار. هەستاوین بە ئەوەی کە یەکخستنەوەی پرۆسەی تۆماری ناوی بازرگانی لە هەمان کاتدا تۆماری کۆمپانیاکان لە یەک پۆرتاڵی ئۆنلاین کۆبکەینەوە. پێشووتر بە شێوەی ئۆنلاین یاخود بە شێوەی دیجیتاڵی تۆماری ناوی بازرگانی ئەنجام نەدراوە. ئێمە لە ئێستادا لە ڕێگەی سیستمی تازە تۆماری ناوی بازرگانی، هەڵبژاردنی ناوێکی بازرگانی لە ماوەی چەند خولەکێک، چەند سانییەکی ئیشکردن دەتوانرێت بەردەست بخرێت. بۆ نمونە تەنها بە نووسینی ناوی بازرگانی دەتوانانی بینی ئایا ئەم ناوە بازرگانیە بەردەستە یاخود بەردەست نییە. پێشتر وابزانم نزیکەی سێ ڕۆژی دەخایاند هەر جارێک ئەگەر ناوەکت بڵێم تۆمار کردبا پێیان دەگوت لە ماوەی سێ ڕۆژە دەیان گوتی ناوەکە هەیە یان نییە. دوای ئەوە ئەگەر نەبا دەبوو دووبارە ناوێکی تر بدەیت لە ماوەی سێ ڕۆژی تر وەڵامتان بدرێتەوە. کاتێکی زۆر یان گەڕاندەوە. پێشڤەچوونە ئابووریژی باندۆرەک وەزەتر سەر بژین ڕێکاڤێ پرۆژەیە هەی. ئەم پێم وایە بچین لە پراکتیکیش بزانین خەڵک بزانین ئەو پۆرتاڵە ئێستا چۆن چۆنیە تۆمار دەکەن. پێم خۆشە با بەیەکەوە بچین تۆمار بکەین. سوودی ئەم بڵێن ئەم شێوازە یان بە دیجیتاڵکردنە چییە؟ ئەگەر هەنێک لەسەر سوودەکەی ڕاوەستین پێشەوەی بچینە ناو وردەکاری دیجیتاڵی. بە تەئکید کاک محەمەد، سەبارەت بە سوودەکانی ئەم سیستمە ئەمە ڕوون و ئاشکرایە، ئێمە بە هەمان شێوەی وڵاتانی پێشکەوتوو لە ئێستادا ئێمە لە سەردەمی تەکنۆلۆژیادا دەژین. یەکێک لەو با بڵێین هەنگاوە سەرەکیەکانی کابینەی نۆم ئەوەیە کە ئێمە شەفافیەت زیاتر بکەین لە پرۆسەکانی پێدانی خزمەتگوزاری بە حکوم بە هاوڵاتیان، لە هەمان کاتدا ئاسانکردنی دەستگەیشتن بەو خزمەتگوزاریانە. جا ڕوون و ئاشکرایە تاکە ڕێگە کە ڕێگایەکی زۆر سەرەکی و خێرایە بۆ ئەو بابەتە ئەوەیە کە ئێمە هەستین بە دیجیتاڵکردنی ئەم ئەم خزمەتگوزاریە. لە ئێستادا کە سیستمەکە دیجیتاڵی کراوە، پرۆسەکە دیجیتاڵی کراوە، خزمەتخواز دەتوانێت لە هەر کاتێک لە هەر شوێنێک بێت بتوانێت بە شێوەیەکی ئۆنلاین بە شێوەیەکی زۆر ئاسان دەست بکات دەست بکات بە تۆمارکردنی دامەزراوەیەکی بازرگانی. ئەمە لە کاتێکدا کە وەکو باسمان کرد گرنگ نییە ئەو کەسە لە کوێ بێت لە چ کاتێکدا بێت دەتوان دەست بە پێشکەشکردنی داواکاریەکەی خۆی بکات. ئەمە لە کاتێکدا کاتێکی زۆر بۆ خزمەتخواز دەگەڕێنێتەوە، لە هەمان کاتدا بڕی تێچووی تۆمارکردنەکە کەمتر دەکاتەوە. خزمەتخواز پێویست ناکات چیتر سەردانی چەندین فەرمانگە و دامەزراوەی جیاوازی با بڵێین حکوومەت بکات. 24 سەعاتیش ئەکتیڤە وانیە یانی کەسێک دوازدەی شەویش بێت یازدەی بێت دوانە یانی مەرج نیە لە کاتی دەوامە ئەوە بکەتن. نا بە تەئکید ئەمە سیستمێکی دیجیتاڵی و ئۆنلاینە، پۆرتاڵێکی ئۆنلاینە بە بەردەوامی بەردەستە. جا وەکو باسم کرد لە ڕووی کاتەوە کاتەکەی زۆر کەم دەکاتەوە لە ماوەی 24 کاتژمێری کارکردندا خزمەتخواز دەتوانێت وەڵامی داواکاریەکەی خۆی وەربگرێت بە شێوەیەکی ئۆنلاین. ئەمە خاڵی یەکەم. خاڵی دووهەم وەکو باسمان کرد تێچووی تۆمارکردنی دامەزراوەیەکی بازرگانی لە ئێستایا لە سەرەتاوە لە تۆمارکردنی ناوێکی بازرگانی بۆ دامەزراندنی کۆمپانیایەک بە ڕێژەی 80% کەم بۆتەوە. لە هەمان کاتدا ئێمە ئەمە ئەم سیستمە چەندین چۆن بڵێ خاصیەتی گرنگیشی هەیە تەنها ئەوە نییە کە با بڵێن کاتەکە و تێچووەکەی کەم کردوێتەوە. جام پێم خۆشە نازانم بچین سەیری سیستمەکە بکەین پێش ئەوەی بچمە ناو detail ی زیاتر یاخود هەر detail ەکان لە ناو لەگەڵ هەنگاوەکان باس دەکەین. ئەمە بڵێن پۆرتاڵەکەیە ئەگەر کەسێک ئێستا بۆ نمونە بیەوێتن کۆمپانیایەک تۆمار بکاتن دێتن ئەمەی لە بەردەمێتی ئەمەی دیارە یەکەم جار تۆمارکردن دەست پێ بکە دادەگرێت وانە ئێمە تۆمارکردن دەست کاک محەمەد پێم خۆشە ئەگەر ئاسای بە پێشێ بچینە ئەم هەنگاوەوە ئەگەر بگەڕێ ئەگەر بگەڕێینەوە بەڵێ ئەگەر سەیری بکەن سیستمەکە بە شێوەیەکی زۆر چۆن بڵێ سادە دروست کراوە بۆ ئەوەی هەموو کەسێک بتوانێت بەکاری بێنێت بە زمانی جیاواز بەردەست خراوە بە زمانی کوردی زمانە کوردی عەرەبی ئینگلیزی بەردەستە بە شێوەیەک دیزاین کراوە ئەو زمانی کە بەکار هاتووە بە جۆرێکە کە خزمەتخواز تووشی کەمترین ڕێگری ڕێگری تووشی ڕێگری نەبێت لە هەمان کاتدا کەمترین پرسیاری لا دروست بێت. ئەگەر سەیری بکەین حەتا شێوازی دیزاینەکەی بە شێوەیەکی زۆر سادەیی دروست کراوە. لە بەشی سەرەوەی سیستمەکە دەبینین پەڕەی سەرەکی پیشان دەدات، لە هەمووی گرنگتر بەشی ڕێنماییەکان بۆ نموونە لێرە بە گشتی باسی ڕێنماییەکان دەکات بۆ تۆمارکردنی هەر جۆرێکی کۆمپانیا. زۆر باشە. لە هەمان کاتدا بگرین یان من پێم خۆش بەس بە شێوەیەکی گشتی باسی پەڕەی سەرەکی بکەین دواتر دەتوانین بگەڕێینەوە سەر ئەو بابەتانەش. پرسیارە باوەکان، ئەمە وا دەکات کە من ڕەنگە هەر کەسێک کە دەست بە تۆمارکردنی دامەزراوەیەکی بازرگانی دەکات پرسیار لە خەیاڵیا دروست دەبێت بە تایبەت کە ئەمە سیستمێکی تازەیە. کەواتە ئێوە لە جیاتی خەڵک پرسیارتان کردووە و وەڵامیشتان داوەتەوە. بەپێی پرسیاری پێشووتر کە با بڵێین بەڕێوەبەرای تۆماری کۆمپانیاکان تووشی ئەم پرسیارانە بوون ویستومان ئەم پرسیارانە وەربگرین لە هەمان کاتیشدا بیرمان کردۆتەوە بزانین کە خزمەتخوازێک کە ئەم سیستمە تازەیە بەکاردەهێنێت پرسیارەکان چین کە لایان دروست دەبێت؟ ویستومانە تا بکرێت ئاسانکاری بکەین بێجگە لە تەنها پێدانی ڕێنماییەکان پرسیارە باوەکانیشیان بۆ بخەینە بەردەست. چات جی دی پی ئەوەش لە جیاتی خەڵک هەر پرسیارێکی لێ بکەی وانیە؟ ئەمە ئەمە ڕێگەیەکی زۆر بۆ خەڵک کورت دەکاتەوە بۆ ئەوەی تووشی سەردان و پرسیارکردن نەبن. گەڕان؟ گەڕان ئەمە گەڕانە بە دوای ناوی بازرگانی لە هەمان کاتدا. ئەوانەی تریش ئەمانە زیاتر دەکەوێتە دوای ئەوەی کە کەسێک مامەڵەی پێشکەش کردووە و وەکو باسم کرد بە شێوەیەکی زۆر سادە دیزاین کراوە. ئەگەر بچینە بەشی خوارەوەی تر دەبینین پرسیارە باوەکان لە بەشی خوارەوە باس کراونەتەوە. بەڵێ ئەمە بۆ ئەوەی هەر لە page ی سەرەکی. سیستەمی تۆمارکردن دامەزراوە بازرگانیەکان چییە؟ چۆن کۆمپانیاکان کۆمپانیاکەم تۆمار بکەم؟ ئایا تێچووی تۆمارکردنی کۆمپانیاکە چەندە؟ مەرجەکانی تۆمارکردنی کۆمپانیاکە چەندن؟ جوانە. ئەو پرسیارە کە لە مێشکیدا هەیە ئێوە کردوتانە وەڵامەکەشی بە بە کورتی و پوختی وەڵامتان داوە. باشە ئێمە با داخڵ بین، پێم وایە کاتەکەمان ئەوەندە زۆر نییە. با ناوێک تۆمار بکەین، ئێمە یەکەم هەنگاو ئەوەیە. ئەوەمان لە پێشە، ئەوە چییە؟ بەڵێ دوو خاسیەتی سەرەکی یاخود ئەم ئەم سیستمە ئەوەیە تۆمارکردنی کۆمپانیامان هەیە و تۆمارکردنی ناوی بازرگانیمان هەیە بۆ پیشەوەر. ئەگەر ئێمە لێرە با بڵێین تۆمارکردنی ناوی بازرگانی بە شێوەیەکی بێهاوتا دەکرێت لە هەرێمی کوردستان. بۆیە گرنگە ئێمە لەم stage ەی ئێستا، لەم step ەی ئێستا تۆمارکردنی ناوی بازرگانیمان بۆ پیشەوەریش خستۆتە بەردەست. بەڵام پێم خۆشە ئێمە زیاتر سەیری تۆمارکردنی کۆمپانیاکان بکەین. چۆن چۆن sorry تێنەگەیشتم؟ بەڵێ. لە ئێستایا کە دەست بە تۆمارکردن دەکەین دوو step ی سەرەکی دەبینین، یەکەمیان تۆمارکردنی کۆمپانیا، دووهەمینیان تۆمارکردنی ناوی بازرگانی. ناوی بازرگانی پیشەوەر. بەڵێ. ناوی بازرگانی بۆ پیشەوەر یاخود بۆ کۆمپانیا ناوێکی چۆن بڵێی بێ هاوتایە. بۆیە گرنگە ئێمە کە ناوی بازرگانی تۆمار دەکەین ڕێگە بدەین ناوی بازرگانی بە شێوەیەکی بێ هاوتا تۆمار بکرێت. ڕاستە ئێمە ئێستا تۆماری پیشەوەر بەشێک نییە لەم سیستمە، تۆماری کۆمپانیاکان مەبەستی سەرەکی ئەم سیستمەیە، بەڵام ناوی بازرگانی لە هەموو سێکتەرەکانی بازرگانی یەک شتە، بۆیە ئەمە جێمان بۆ ئەوش کردووەتەوە لێرە. مەبەستت لە بێ هاوتا چییە؟ یانی ئەمە کابرایەک کافێیەکی هەیە، کابرایەک بزنسێکی تایبەت بە خۆیەوە هەیە، ناوێکی هەیە، ئەم ناوە دێت لێرە تۆمار دەکاتن، مەبەست لەوەیە؟ بەڵێ، بەڵێ، ناوی بازرگانی بە هەمان شێوە بە شێوەیەکی سیستمی ئۆنلاین با بڵێین ئەگەر کۆمپانیایەک بەو ناوە هەبوو؟ ئەو کاتە ڕێگە نادرێت. ئەمە لێرە مەبەستم ئەوەیە گەر کۆمپانیایەک پێشتر ئەم ناوەی بەکار هێنابێت، کۆمپانیاکەی خۆی تۆمار کردبێت، خاوەن پیشەیەک ناتوانێت بێت هەمان ناو بەکار بێنێتەوە. باشە چەند جور کۆمپانیا دەتوانن خۆیان تۆمار بکەن؟ بەڵێ ئەمە گەر بچینە step ی دوای تۆماری کۆمپانیاکان دەتوانین پیشانی بدەین. بەڵێ لێرە دەتوانین بەردەوام بین. بەڵێ. ڕەنگە نەتوانین هەمووی بڕین لەبەرئەوەی ناتوانین ناو تۆمار کەین. بە تەئکید بەڵام دەتوانین لێرە پیشانی بدەین. ئێمە لێرە دەتوانین جۆرەکانی کۆمپانیا کە دەتوانین تۆماری بکەین بەپێی ڕەگەزی کۆمپانیاکە دەگۆڕێت ئایا کۆمپانیایەکی نیشتیمانیە یاخود لقی کۆمپانیایەکی بیانیە، چونکە ئێمە تەنها سەیری کۆمپانیای نیشتمانی ناکەین لە هەمان کاتدا ڕێخۆشکەرین بۆ کۆمپانیا بیانیەکانیش بتوان لێرە بە ئاسانی لقەکانی خۆیان تۆمار بکەن. ئەگەر بۆ نمونە ئێمە کۆمپانیای نیشتمانی هەڵبژێرین لێرە دەبینین چەند ڕێنماییەکان دەخرێتە بەردەست بۆ خزمەتخواز لە هەر هەنگاوێک ڕێنمایەکان دەبینن پێش بچنە هەنگاوی دواتر. بەڵام بێتە سەر جۆری کۆمپانیاکە، کۆمپانیای نیشتمانی لێرە چەند جۆرێکمان هەیە کە دەکرێتەوە ئەو جۆرە هەڵدەبژێردرێت کە خزمەتخواز دەیەوێت تۆماری بکات. پرۆژەی تاکەکەسی، سادە، هاوکاری، سنوورداری تایبەت، سنوورداری هاوبەش، پشکداری تایبەت، پشکداری هاوبەش. بۆ نموونە گەر ئەمە کۆمپانیای سادە هەڵبژێرین دواتر دەچێتە. باش بگەڕێینەوە. بەڵێ پێم وابێت تا ئێرە بەرچاوڕوونی تەواو پیشان دەدات سەبارەت بە ئەم سیستمە. ئەم سیستەمە جارێ با ئەگەر ئەوەش پرسم کێ دروستی کردووە ئەم سیستەمە؟ بەڵێ ئەم سیستمە بە تەواوی پەرەی پێدراوە. sorry فکرەت ئەم بیرۆکەیە وەرتان گرتووە لە لە وڵاتێکی تر پۆرتاڵەکە یعنی پۆرتاڵەکە و سیستەمەکە هەردووکی یعنی بیرۆکەکە لە بیرۆکەی وڵاتێکی ترە وەرتان گرتووە تەجروبە هەبووە یان چۆن چۆنی بووە؟ لەسەر ئەوەش ئەگەر ڕابوەستی. بەڵێ ئەمە خۆی وەکو پڕۆژە یەکەم جار پێش ئەوەی بێمە سەر باسی سیستمەکە وەکو پڕۆژە وەکو باسم کردمە پڕۆژەیەکی لە پێشینەکانی کابینەی نۆیەمە لەژێر چاودێری سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان ئەمە چۆتە بواری جێبەجێکردنەوە بەڵام وەکو سیستمەکە کە چۆن پەرەی پێدراوە ئەم سیستمە بە تەواوی لەلایەن فەرمانگەی تەکنەلۆژیا و زانیاری پەرەی پێدراوە واتە ئەمە سیستمێک نییە کە ئێمە بە ئینگلیزی دەستەواژەی off the shelf ی بۆ بەکاردێن واتە سیستمەکە پێشتر پەرەی پێدراوە بەڵام ئێمە هاتوین لێرە تەنها دەستکاریمان کردووە نەخێر ئەم سیستمە بە تەواوی بەپێی داواکارییەکان و پرۆسەی تۆماری دامەزراوەیەکی بازرگانی پەرەی پێدراوە کەواتە سیستمێکە کە بە تەواوی لەلایەن فەرمانگەی تەکنەلۆژیا و زانیاری لە سەرەتاوە دروست کراوە. زۆر باشە پێموایە یانی ئەوەی کە بازرگان بێتن ئەوەی کە بەنیاز بێتن کۆمپانیایەک دابنێتن لەوەی تا ئێستا باسمان کردووە ڕۆنە ینی تێچوویەکی زۆر زۆری بۆ دەگەڕێنتەوە ینی ئێمە باسی ئەوەمان کرد ئەو خەرجیەی کە لە کاتی تەسیسکردنی یان تۆمارکردنی کۆمپانیاکەی خەرج دەکاتن ئەوەندەی بۆ دەگەڕێتەوە ئێمە باسی ئەوەشمان نەکرد لە خلالی ئەو مانگەدا چەند جار سەردان دەکات یعنی ئەو سەردانەش لە هاتوچوو ئەوەش لە کاتەکەشی بووی دەگەڕێنتەوە من نازانم لای من زۆر ڕۆنە لای تو. ڕوونکردنەوەیەکی تر هەیە دەتەوێت لەسەر ڕابوەستی باس بکەی یان نا؟ بەڕای من ئەمە خۆی ئەم سیستمە بە شێوەیەکی ئەوەندە سادە دروست کراوە زۆر پێویست بە ڕوونکردنەوە ناکات، بەڵام ئێمە لە داهاتووی نزیکدا ڕێبەریشمان دەبێت بۆ بەکارهێنەران، بێجگە لەوەی کە ڕێنماییەکان زۆر بە جوانی ڕوون کراوەتەوە، هەوڵمان داوە هەموو ئاسانکارییەک بۆ خزمەتخواز بکەین کە بە ئاسانترین شێوە ئەم سیستمە بەکاربێنن. زۆر باشە، ڤیدیۆیەکی فێرکاریش وابزانم دروست دەکەن لەسەر چۆنیەتی بەکارهێنانی. لە داهاتوویەکی نزیک ئەمانەش هەمووی دەخرێتە بەردەست. باشە ئەمە هەنگاوی یەکەمە هەنگاوی تریش بۆ تەتویر کردن یان پێشخستنی ئەم پۆرتاڵەتان هەیە یان ئەمە تەواو؟ بە تەئکید ئەمەیان وەکو باسمان کرد لێرەدا ئێمە تەنها لەم با بڵێین لەم وەشاندنەی ئێستای ئەم سیستمەدا ئێمە تەنها سەرنجمان خستۆتە سەر تۆمارکردنی دامەزراوەیەکی بازرگانی چونکە ناتوانین سەیری step ەکانی دواتر بکەین تاوەکو تۆمارکردنەکەمان بەرجەستە نەکردبێت. لە داهاتوودا، هەنگاوەکانی داهاتوو بە تەئکید ئەم سیستمە چۆن بڵێ چەندین لایەنی تریش لەسەر ئەم سیستمە کارا دەکرێت کە تایبەتە بە کۆمپانیاکان و دامەزراوە بازرگانیەکان و پیشەوەران. با کوتا پرسیارم ئەوە بێتن ئەم سیستەمە بەرگەی load ێکی چەندە زۆر دەکات یانی چەند سەردانکەر لە یەک کاتدا گەر سەردانی بکەن دەتوانێت بەرگە بگرێت؟ یان کراوەی open ە؟ ئەم سیستمە بە شێوەیەکی وەکو باسم کرد لەلایەن فەرمانگەی تەکنەلۆژیا و زانیاری پەرەی پێدراوە بە شێوەیەکی ستانداردی جیهانی و لە هەمان کاتدا لە ڕووی ئاسایش و security داتاکانیشەوە بە شێوەی ستانداردی نێودەوڵەتی و بە شێوەیەکی زۆر بەهێز پەرەی پێدراوە بۆ هیچ کێشەیەک دروست نابێت ئایا چەند کەس لە هەمان کاتدا دەتوان ئەم سیستمە بەکاربێنن ئێمە دڵنیایی ئەومان کردوێتەوە لە هەمان کاتدا بە درێژایی پەرەپێدانی ئەم سیستمە بە چەندین تێست و quality check دا ڕۆشتووە کە دڵنیا بووین کە ئەم سیستمە بە شێوەیەکی بە باشترین شێوە دەچێتە بواری جێبەجێکردنەوە کە هیچ کێشەیەک بۆ خزمەتخواز دروست نەکات. زۆر زۆر سپاست دەکەم بەڕێز ڤینوار سەباح ڕاوێژکاری باڵا لە ئۆفیسی سەرۆکی حکوومەت سپاس کە لەگەڵمان بووی بۆ ڕوونکردنەوەکانت. زۆر سپاس دەکەم تەنها ویستم ئەوە ئاماژە بۆ بکەم وەکو شرۆڤەکاری باڵا. شرۆڤەکاری باڵا تەواو زۆر سپاس دەکەین.